سڵاتان لێبێ فێرخوازە خۆشەویستەکان فێرخوازە گوڵەکان ئەمڕۆژ لەگەڵتانم تاوانەیەکی زانستان پێشکەش بکەم وانێ ئەمڕۆی زانستمان باس لە هەیف گیران دەکا لانێ بێتان سەیر بێ هەیف گیران واتای چییە گوڵەکانی من لەگەڵم بن تا بزانین هەیف گیران چییە و چۆنە و چۆن ڕوودەدا منیان گرتووە منیان گرتووە داوا لە چێ بکەم یارمەتیم بدە چێ هاوکاریم دەکا منیان گرتووە من منیان گرتووە ئەوە چییە دەمەوێت کەسێک هاوکاریم بکات من ئازاد بکات یعنی تۆیان بە کەلەپچە گرتووە نانا نا منیان بە کەلەپچە نەگرتووە مانگ بۆتەگریا خۆی چێنە و چێتی دیار بە کەلەپچە گرتوێن بەڵام گوامانگ بە کەلەپچە دەگیرێ نازانم منیان گرتووە بەسڵام چوای کردووە ها بۆ چوای کردووە ئەو بوات کردو ها زەوی بوات بۆ هەموو خەتای تۆ بوو بوات کرد ها منت کرد ها بۆ دەکەی بۆ لە من دەکەی بۆ دەگری تۆ ئەجاوا ئەی تۆ بۆ من دەگری بۆ من دەگری بۆ نەهێڵی تشکی خۆرم پێ بکەوێت بۆ لێوە ڕاوەستاوی نەهێڵی تشکە کە بۆ من بێت بەس بۆ خۆتی هەڵ دەگری تشکە بێ بەس بەشی خۆت بکات جارشکە نامەوێت ئەو شتە دووبارە بێتەوە ئەوانە چیانە دیارە نازانم مانگ بۆ تووڕە بووە سەیشتەگریا و خۆری شەر سەیریان دەکا سری بەڕاستی دەبێش چێک بووبێ من پێم وایە ئەوە پاس بە هەیف گیران دەکەن باشە هەیف گیران چۆن ڕوودەدا بابزانی چۆن ڕوودەدا ئەوە خۆرە خۆر درێوشاوەیە و تیشکی زۆر زۆری هەیە ئەوەش سەویە ئەو مانگە تووڕەکەیە مانگ ئەو مانگەی کە تووڕە ببوو سێگەن ببورن ئەو مانگەیە کە تووڕە ببوو لە سەوی زەوی شەکرە بازانی هەیفگیران چۆن ڕوودەدا کاتێک هەیف و زەوی و خۆر لەسەر یەک هێڵی ڕاست بن سەیر کەن گوڵە جوانەکانی من کاتێک زەوی مانگ و خۆریش لەسەر یەک هێڵی ڕاست بن ئەوە زەوی بەردەمی تیشکی خۆر دەگرێت ئەوە زەویە بەردەمی تیشکی خۆری گرتووە ناهێڵە بگاتە هەیف و بۆی هەندێک جار هەیف تاریک دەردەکەوێت هەیف گیران ڕوودەدا بەهۆشە گوترێت هەیف گیران سیرکە لێرەدا لێرەدا تیشکی خۆر بەرزەوی ناکەوێت و بەرزەوی دەکەوێت ناهێڵە بەر مانگ بکەوێت چۆنیەتی ڕوودانی هەیف گیران گوڵەکانی من سەیری ئێرەکەن ئەوە خۆرە وزەیەکی زۆری هەیە و تیشکێکی زۆر زۆری هەیە لێرەدا هەموو خۆرەکە بەر زەوی کەوتووە لەبەر ئەوەی زەویش گەورەترە لە مانگ مانگ کاتێک کە دەکەونە سەر یەک هێڵی ڕاست لەو کاتەدا مانگ ناتوانێت تیشکی خۆری بەر بکەوێت سیرکەن ئەوە خۆرە ئەوە زەوی ئەوەش مانگ لێرەدا ئەو مانگە کەوتۆتە پشت زەویە و ناتوانێت تیشکی خۆری پێ بکات ئەوە خۆر ئەوەش زەوی ئەوە هەیف لێرەدا نەیانتوانی گوڵە جوانەکانی من ئێستا پێکەوە یاریەکی خۆش دەکەین بۆ ڕێخستنەوەی هەیف گیران بزانین هەیف گیران چۆن ڕوودەدا وەک بینوتانە ئەوانە هەموویان تێکەڵ بوون و دەبێ ئێمە ڕێکیان بخەینەوە یەکەم جار چیمان هەبوو یەکەم جار خۆرمان هەیە ئەوە خۆرە مانگیش لێرەیە دواتر چیمان هەیە لێرەدا تیشکەکانی خۆرمان هەیە ئەوە تیشکەکانی خۆرە تیشکەکانی
خوره با توزه کش مغنزی که نوا همویان لسر هیلا که راستن بلام چه ده رگری دکا با اویتش که خور بر مغنه که به زوی ده زوی ده تلانو نه هیلا تیشکی خور بر مانگ بکوه سیرکن زوی بو تا بر بس لیره دا بو اوی تیشکی خور بر مانگ نکوه ایسا ایما آنه من رک خسنوه آنش با قناقه کنی هیو گیرن نو دبرن قولا چوانه کنی من امرو فری اوی بوین هیو گیران کتگ رو داد کسیوی دا که تا نوان خورو هیوو بمش تیشکی خور با ماویگ بر هیو نکوه تو هیو تاریک دبه هر وقت لوینه دا دیاره سیرکن زوی بر تیشکی خور دا گره تو نه هیله بر مانکوه امرو فری اوی بوین که زوی بر مانگی گرتو چی رویده هیف گیران رویده تاوانه یکی دیگه بخواه تندس برم سپاس بوجوه گرتند.